دەڤەرا هەورەمان بەشێکی ئەوێ دەڤەرێ لە کوردستانە ڕۆژهەڵاتە و بەشێکی هەرەکێم لە کوردستانە باشوورە بەشێ لە کوردستانە باشوور سەر سنووری ئیرانەیە و سەر بە پارێزگەها هەڵەبجەیە هەورەمان بە جهێن گەشتیاری یاب ناو و دەنگە وەکو ئەحمەد ئاوا و بیارە و ئاوی سەر و تەوێلە و سەرگەت هەر جهێکی گەشتیاری دەمێ مرۆڤ قەز دەکەتێ ستڕانێن فلکلۆری هەورەمان دهێتە بیهستن لە ئەوێ دەڤەرێ گەشتیار گەلێک قەز دەکەنێ و دەبێژن کەش و هەوایە هەورەمان گەلێکی فێنکە دە وەرزێ هاڤینێدا و جهێکی بە ئاو و دەراڤە ئەم لە مازەندەرانە ئیرانە هاتینە بۆ ماڵە هەڤاڵی خۆ لە چەمچەماڵ وی ئەمێ هینا ئەڤێ تاڤگەها جوان و سروشتێ لێ هاتی بەڕاستی گەلێک یاب دلێمە بوو ئەم نەها لە هاڤینگەها ئەحمەد ئاوانە کەش و هەوا گەلێک خۆشە و جیاوازە ژ باژەڕێ مەدیالا کەش و هەوا هێنکە ئەم هاتینە ڤەر هەندێک دەم ببورینین و هەندێک خەمێن خۆش بیرکەین دانستاندنە کوردان بمەرا گەلێک خۆشە مەچێ زیان ژ کەسێکی نەدیت خەلکی هەورەمان وەسا دیارکەن کو فەرە حکومەتە هەرێما کوردستانێ پتر پیتەدانێ بە ئەوێ دەڤەرێ بکەتن ژ لایێ خزمەتگوزاریان ڤە دا کو زێدەتر گەشتیار قەستە ئەوێ دەڤەرێ بکەن شوێنێکی گەشتیاری زۆری خۆشی تایە بەس دەڕووی ئاوەدانیەوە حکومەت هێشتا دەستی نەگەشتوتێ ئێستا ئێمە ئەگەر ئاماژە بە شوێنەکان بێن بۆ نمونە ناوچەی ئەحماوەمان هەیە بیارەمان هەیە تەوێڵەمان هەیە ئەم شوێنانە هەڵبەت هەمووی سەر بە پارێزگای هەڵەبجەیە کە هەڵبدە پارێزگایەکی تازەوەی و دروست بووە ناوچەیەکی گەشتیاری زۆری دیایە ئەگەر حکومەت بێت و بتوانێت یاعتیمادێکی زۆر بەم شوێنانە بدات دەتوانێت هەم دەستکەوتێک بۆ خۆی هەم بۆ ناوچەکە فراهەم کات دەڤەرا هەورەمان گەلێک جهێن گەشتیاری لێ هەنە لە ومائیر و لە باشوور و ناوەڕاستە عێراقێ و لێ گەلێک دەڤەرێن هەرێما کوردستانێ و بتایبەت دە وەرزێ هاڤینێدا خەلک قەستە دەڤەرا هەورەمان دەکەن کاوە عومەر دەنگی ئەمریکا دەڤەرا هەورەمان